زاری کرمانجی، بەردەوام زانیاری نوێ. بەناوی خوای گەورە و میهرەبان سڵاوتان لێبێت ئەو کاتە و گشت کاتێکتان خۆش و بەختەوار بیسەرانی بەڕێزی ڕادیۆی زاری کرمانجی خۆمان بە خۆشحاڵ و بەختەوەر ئەزانین کە ئەمڕۆکەش لە ڕێگەی بەرنامەیەکی تەندروستیەوە بە خزمەت ئێوەی خۆشەویست و ئازیز ئەگەینەوە هیوادارین ئەم بەرنامەش وەکو بەرنامەکانی پێشوو لەو لە ڕێگەی ئەم بەرنامەوە بتوانین سوود و زانیاری تەندروستی پێشکەش بە ئێوەی خۆشەویست و ئازیز بکەین. دیارە وەکو با بڵێین بەرنامەکانی پێشووشمان هەر جارە و بابەتێکی تەندروستی و پزیشکێک یان خود با بڵێین پسپۆڕێکی بوارێک یان خود بەڕێوبەری بنکەیەک ئێمە بانگهێشتی ئەو بن ئەو بەرنامەیە ئەکەین و لەو ڕێگەی ئەو بەرنامەیەوە زانیاری پێشکەش بە ئێوەی خۆشەویست دەکەین کە بڕوامان بەوەیە کە وشیاری تەندروستی یەکێکە لە بابەتە گرنگەکانی با بڵێین ژیانێکی تەندروست. دیارە ئەمڕۆکە لەو کاتژمێرەی کە لە خزمەت ئێوەی خۆشەویست و ئازیزداین دەمانەوێت زیاتر ئاشنا بین بە بنکەی باڵین ژیانی نوێ و هاوسەرگیری و هەروەها یەکەی شاندکراوەکان لە خزمەت بەڕێوبەری ئەو بنکەیەین بەڕێز وریا محەمەد ئەمین کە بەڕێزیان ڕاوێژکاری کیمیاییە و هەروەها هاوکات بەڕێوبەری بنکەی ژیانی نوێیە. سڵاوت لێ بێت کاک وریا، بەخێربێی بۆ بەرنامەکەمان. زۆر سوپاس، سەلامەت بی. زۆر سوپاس، زۆر سوپاسی جەنابتان دەکەم، سوپاسی گوێگرتنی بیسەرانیش دەکەم، سوپاسی دەزگاکەشتان دەکەم. زۆر زۆر سپاس، بەخێرهاتنت دەکەین، هیوادارین لە ڕێگەی ئەم بەرنامەیە ئێمە بتوانین ئەمڕۆکە با بڵێین ئاشنا بین بە بنکەی ژیانی نوێ و هەروەها کار و چالاکیەکانی ئێوە. بیسەرە خۆشەویستەکان دەمەوێ بەرچاوڕوونیەک لە سەرەتای بەرنامەکە پێشکەشی بیسەران و بینەرانی خۆشەویست و ئازیز بکەینەوە کە با بڵێین بنکەی ژیانی نوێ بنکەیەکە کە لە سەرەتای با بڵێین هەنگاوەکانی هاوسەرگیری با بڵێین یەکەم با بڵێین دەزگای تەندروستیە کە پێویستە هاوسەران سەردانی بکەن بۆ پشکنینەکانی زەواج و هەروەها تەندروستی هاوسەرگیری ئێمە زیاتر ئاشنا ئەبین لەو بابەتە بە پرسیارەکانمان کە ئاراستەی بەڕێز کاک وریا کەین کە بەڕێزیان خۆیان ڕاوێژکاری کیمیایین. با بۆ یەکەم پرسیار ئەو پرسیار لە بەڕێزت بکەین کە بۆ نمونە بنکەی ژیانی نوێ و هەروەها یەکەی هاوسەر یەکەی شانکراوەکان لە چەند بەش پێکهاتووە؟ بەڵێ بنکەی ژیانی نوێی هاوسەرگیری چەند بەشێک لە خۆی دەگری. یەکەمیان کە ئەو کەسانەی سەردانی بنکەکەمان دەکەن لە بەشی خوێنوەرگر دەست پێ دەکات، ئەو بەشەی کە تێیدا هاوسەرەکان خینیان تێدا وەردەگیرێت. لە دوای ئەوی بەشی ترمان هەیە بەشی ڤایرۆسات. لەوێن دەرێش فەحسی یان بڵێن پشکنینەکانی ڤایرۆسات ئەنجام دەدرێت کە چەند جۆرێکی ڤایرۆسیە ئەوانەی کە دەگوازرێنەوە. چونکو دەکرێتن ئەو نەخۆشیە لە هاوسەرێک بۆ ئەوەی تریان بگوازرێتەوە. وەکو ڤایرۆسەکانی HBS واتە التهاب کبد ڤایرۆسی بە جۆری بی یان التهابی جەرگی لە جۆری بی یان التهاب کبد ڤایرۆسی لە جۆری سی یان ڤایرۆسی ئیدز یان ڤایرۆسەکانی نەخۆشییە جنسیە گوازراوەکان وەکو VDRL. لە دوای وی بەشی پشکنینی گشتیمان هەیە. ئەو بەشە تێدا هەموو کێشەکانی خوێنی تێدا بەدەر دەکەوێتن یان لە هەر کێشەیەکی خوێن وەکو گومان کردن بۆ هەبوونی ثالاسیمیا یان نەخۆشیەکی خوێن تێدا بەدەر دەکەوێت. لە دوای ئەو بەشی پشکنینی ثالاسیمیامان هەیە کە ئەوانەی کە گومانی هەڵگری تالاسیمیان تێدا بەدی کرا ئەو کاتە دەکرێت بچێتە بەشی هەڵگری تالاسیمیا پشکنینی تالاسیمیای بۆ ئەنجام بدرێت. لە دوای ئەو بەشە ئیداریەکانی تر هەیە لۆ ڕێکخستنی معامەلات و نوسراوەکانیان. بەڵێ دیارە هەر بابەتێک هەر بەشێک کە باست لێوە کرد زانیاریەکانت بەڕاستی پێشکەشی بیسەران کرد بەڵام ئێمە دەمانەوێت بزانین هەنگاوی دواتری ئەو بابەتە چییە بۆ نمونە ئەگەر پشکنینی گشتیمان کرد کێشەی خوێنمان هەبوو با بڵێین هەنگاوی دواتری ئەو بابەتە چیە؟ بەڵێ ئەو کەسانەی کە سەردانی ئێمە دەکەن ئەگەر تەواو تەندروست و بێ کێشە بوو ئەوا نووسراوی جوابی یان بڵێین وەڵامی دادگای بەڕێزی پێوە دەدرێتەوە و دەچی هاوسەرگیری خۆی ئەنجام دەدا بەڵام ئەوانەی کە گومان لە کێشەک دەکرێت چونکە ئەو پشکنینانە کە ئەنجام درا هەمووی کۆ دەکرێتەوە دکتۆری شارەزا هەیە تەماشای دەکا هەر گومان لە هەر کێشەیەش تر بوو داوای پشکنینی زیاتر دەکرێت پاش ئەوەی کە گەشتین ئەوەی کە ئەو. سەردانکەرە پێویستی بە پشکنینی ترە، ئەو کاتە پشکنینی دی بۆ ئەنجام دەدرێن، بۆ نمونە تالاسیمیا زۆرتر تەرکیز دەخرێت سەر لە هاوسەرگیری، هەر لە هەمان شوێن پشکنینی تالاسیمیاشی لۆ ئەنجام دەدرێت. ئەگەر وەلەو لە لەو تەمەنەی تووشبووی تالاسیمیا نییە، ئەمە لە دوو ئەوەی دەگەرێن کە هەڵگری تالاسیمیا بی. هەڵگریش جیاوازی هەیە لەگە تووشبووی، زۆر جار لە ناو خەڵکی هەڵەکی ناباو هەیە وە دەزانی کە پێیت گۆ هەڵگری تالاسیمیای کەواتە نەخۆشی تالاسیمیات هەیە. لە بابەتی ویراسی یان بۆماوەیی، هەڵگر واتە هەڵیگرتێ لۆ نەوەی داهاتوو، لۆ وەچەکانی خۆی و نەوەی دواتری، تووشبوو ئەوەیە کە نەخۆشیەکەی هەبێ. یانی ئەوانەی کە دێن لەو تەمەنەی لە خراپترین ئیحتیمال ئەوەیە هەڵگر بیتن. ئەگەر لە هاوسەرگیریش هەردووکیان هەڵگر نەبن هاوسەرگیریەکی ئاسایی دەبیتن. بەڵام ئەگەر هەردووکی هەڵگر بیتنەوە بە پێی ڕێنمایی هاوسەرگیریەکەیان ڕادەگیرێت. بەڵێ پێم با پێم باشە ئەو بابەتە بکرێتەوە بابەتی تالاسیمیا زیاتر قسەی لەسەر بکرێتن لۆ نمونە لە سەرەتای با بڵێین تەمەن ئەو بابەتە گەشە ئەکاتن دواتر لە لە قۆناغێک کە هاوسەران پشکنین ئەکەن ئەو کاتە دەرئەکەوێ یان خود پێشتریش پێ پێویستە پشکنینەکانی دیکە بکەن بۆ ئەوەی کە زیاتر زانیاریان هەبێت لەو بابەتە. دەمەوێ ئەو بابەتە بکرێتەوە لۆ نمونە بەشی پشکنین تالاسیمیا چ ئەکات و چ ڕێنمایەکت هەیە بۆ بەخۆی ئەو نەخۆشیانە یان دەتوانین بڵێین سیفەت چونکە نەخۆشی نیە ئەو سیفەتانە کە مرۆڤ لەدایک دەبی لەگەڵ خۆیتی بۆ نمونە ئەگەر هەڵگری تالاسیمیا بی لەگەل لەدایک بونیەوە هەڵگری تالاسیمیایە یانی ئەگەر جارەک لە ژیانی ئەو پشکنینەی بکا هەڵگر بوو ئیتر هەڵگر هەر هەڵگر دەبی ئەوە نیە لەوەی بترسێتن ئینسانە کە هەڵگر بوو کە نەخۆش بی ببیتە توش بوو هەڵگر هەر بە هەڵگری دەمینێتەوە ئەوەش بە بۆماوە لە باوانی بۆی هاتوە یانی ئیلا دەبیتن لە باوان یەکیان هەڵگر بی ئەوجا منداڵی هەڵگریان بی. وەئەلا هەڵگر دروست نابیتن لە خۆڕا ئیلا گەر بێت و بازدانی بۆ ماوەی ڕوو بدا. بەڵێ نیشانەکانی چیە؟ هەڵگر هیچ نیشانەشی وازحی نیە زۆربەی ئەو کەسانەی دێن کە هەڵگر دەردەچن بە خۆیان نەیان زانیە لۆیە توشی نەوعەک لە سەدمە یان شۆک دەبن کە پێیان دەڵێی هەڵگرن وا دەزانن هەڵگری نەخۆشیە ئەجا کە ڕۆنکردنەوەیان بۆ دەدەین و تەئسیرەکانیشیان لەسەر منداڵی داهاتویان بۆ ڕۆن دەکەینەوە. لەوەی بزانن کە کە منداڵیان بوو هەندێک کێشەی خوێنی هەبوو بە زووترین کات بزانن کە فکریان بۆ ئەوەی بچیتن پشکنینەکی تالاسیمیای لۆ بکەن لۆ ئەوەی نەخۆشیەکەی بە ئاسانتر تەشخیس بکرێت. لێرەیا دوو با بڵێن گەنج دوو گەنج سەردانی بنکەی با بڵێین ژیانی نوێ و هاوسەرگیری ئەکەن لەوێندەرێ پێشی ئەوەی کە لۆ نمونە زەواجی و هاوسەرگیری بکەن سەردانی ئێوە ئەکەن با بڵێین پشکنینەکانی گشتیان بۆ ئەنجام ئەدرێت دوای ئەوەی کە پشکنینەکان ئەنجام درا هەڵگری با بڵێین تالاسیمیا بوون. کاردانەوەیان چۆنە لە بەرامبەر ئەو بابەتە کە ئێوە پێی ڕائەگەینن کە ئێوە تالاسیمیاتان هەیە؟ ئایا هاوسەرگیرییەکە هەڵەوەشێتەوە؟ لە چ حاڵەتێکدا هاوسەرگیرییەکە هەڵەوەشێتەوە؟ بەڵێ. ئەو کەسانەی کە هاوسەرگیری ئەنجام ئەدەن، ئەگەر هاتوو یەکێک لە دووەکانی کە هاوسەرگیری دەکەن، لەو دوو کەسەی کە هاوسەرگیری دەکەن، مەرج نییە گەنج بی، هاوسەرگیری ئێستا وەکی زاهیرە چییە؟ بەڵێ. ئەگەر لە هەردووکیان یەکیان هەڵگربی هاوسەرگیریان لۆ ئەنجام دەدرێت بەڵام هەندێک ڕێنمایی دەدرێتە ئەو کەسەی کەوا هەڵگرە لۆی بزانن لە مستەقبەلی منداڵەکانیان مەعلوماتیان هەبیتن بەڵام ئەگەر هاتوو هەردووکیان هەڵگر بوو لەبەرئەوەی گومانی تووشبوو 25% دەبی یان 25% منداڵەکانیان تووشبوو دەبی 25% تریشیان هەڵگر دەبی 50%یان نۆرماڵ دەردەچیتن ئەو شتە دەکەویتە بە شێوەک لە شێوەکان قومارە ئەجا بە پێی ڕێنماییەکان ئەو حالەتە ناکرێ ئەو هاوسەرگیری ئەنجام بدەن ئەگەر ئەنجامیش بدەن دەبی تەعەودەکی بدەن کە منداڵ نەخەنەوە وەچە نەخەنەوە چونکە 25% تووشبووی حەقیقیان دەبیتن. ئەوەی کە ئێستا من بیستم 25% ی تووشبوو دەبی. تووشبوو دەبی. بەڵێ. یانی ڕێژەکەش دیاری ئەکرێت لەو بنکەیە. بەڵێ بەڵێ. ڕێژەکەی ڕێژەی نەخۆشی تالاسیمیا. دوان لە نێر و مێیەک یەکێکیان هەڵگری تالاسیمیا بی 25% ی منداڵەکان یانی لە چار منداڵی منداڵەکیان هەڵگری تالاسیمیا دەبی ئەو مەعنای ئەوە نیە گەر چار منداڵیان بوو یەک منداڵیان هەڵگر دەبی مەبەست ڕێژەکەیە دەتوانین بڵێین لە 20 منداڵی پێنج منداڵیان هەڵگر دەبی خۆ ئەوانیش 20 منداڵیان نابی بڵێ سێ منداڵیان دەبی لەو سێ منداڵەی. ئەوەی زۆر بێ بەخت بیتن هەر سێکی هەڵگر دەبی چونکە ئەمە دەڵێن لە 25. بەڵێ. ئەوەی زۆر بەختی باش بیتن هەر سێکی نۆرماڵ دەردەچی یان دەکرێت دوو هەڵگر و یەک نۆرماڵ، دوو نۆرماڵ و یەک هەڵگر لەوەی زیاتر منداڵ ناخەنەوە. ئەوە یەک لە حالەتەکانی کە هاوسەرگیری کێشەی لۆ دروست دەبیتن، بەڵام ئەمە ڕێنماییان پێ دەدەین یانی ئەوە نییە پێیان بڵێین هەڵگری و تەواو بڕۆ، دەکرێتن وردەکارییەکانی بە جوانی بۆ باس بکەین و ئەنجامەکەشی لەسەر وەچەی داهاتوو باس دەکەین، بەڵام حالەتێکی تریش هەیە کە هاوسەرگیری تێدا هەڵەوەشێتەوە هەرچەندە لە سنووری مە خۆشبەختانە تا ئێستا شتەکی وا نەبووە، هەبوونی ڤایرۆسی ئەیدز، ئەویش هاوسەرگیری لەسەر هەڵدەوەشێت. بەڵێ. لێرەیا با بگەڕێینەوە سەر پرسیارەکەی خۆمان کە پشکنینەکانی گشتی ئەنجام دران بۆ کێشەکانی خوێن. لێرەیا ئەگەر هەڵگری با بڵێین نەخۆشی تالاسیمیا بوو ئەو کەسە، باسی ئەوەت کرد کە چەند ڕێنمایەک پێ ئەدرێت. پێم خۆشە لەو بەرنامەیە ڕێنمایەکانیش باس بکرێتن. ئەو ڕێنمایانە کە پێشکەشی ئەو کەسانە ئەکەن بە تایبەتی ئەو با بڵێین ئەوانەی ئەوانەی کە هاتینە بۆ پێش ئەوەی کە هاوسەرگیری بکەن هاتینە پشکنین ئەنجام بدەن و وەڵامی پشکنینەکەش تالاسیمیا دەرچووە. بەڵێ باشتر وایە جیای کەینەوە نێر و مێیەکەش. بەڵێ. چونکو ئەگەر بێت و نێرەکە هەڵگر بی مێیەکە هەڵگر نەبی ئەوەش کێشەی کەمترە. بەڵێ. چونکو دایمەن مێیەکە هەڵگری تالاسیمیا بی عادەتەنیش مێیە بە خۆیان خینیان کەمە و ئەگەر هەڵگری تالاسیمیاش بی و حامیلەش هەر لەلای ئەو دەبی یانی دایکەکە کە حامیلە دەبی خینی کەم دەبیت و لەولاش هەڵگری تالاسیمیایە هەندەک کێشەی تەندروستی لۆ دروست دەبیتن لۆیە پێویستی بە هەندەک ڕێنماییە مەسەلەن ئاگەدار بکرێتەوە کە ئەوە وەکو کو هەر کەسەک گروپی خوێنی خۆی دەزانیتن ئەگەر هەڵگر بوو پێویستە بزانی کە سەردانی دکتۆری خۆی کرد لە کاتی حامیلەیی یان دووگیانی بوون پێویستە بە دکتۆرەی خۆی بڵێتن کە ئەمن هەڵگری تالاسیمیامە لۆی چارەسەرەکانی ئاسانتر بیت و دیار بکرێتن. بەڵێ لێرەیا تالاسیمیا کەم کەم بوونەوەی خوێنە بۆ بۆ ئافرەتەکە بە تایبەتی لە کاتی دووگیانیدا. کێشە و گیروگرفتەکان لەو کاتە ڕەنگە زیاتر بکرێتن لەو حالەتەدا. بەڵێ مەبەستی جیاکردنەوەکەم هەر ئەوە بوو کە ئافرەتەکان بە خۆیان زۆرتر پێویستیان بە خینە لە حالەتی دووگیان بوون. ئەوانەی هەڵگریشن ڕێژەی خینیان بە ڕێژەکی بەرچاو بەرز نابیتەوە هەرچەندە عیلاج و ئەوانەش وەربگرن هەر لە ڕێژەیەکی دیاریکراو دەبی کە تایبەتە بە کەسەکە. بۆ نموونە هەیە ڕێژەی خوێنی لە شێستی ڕادەوەستی هەرچەندی عیلاجیش وەربگریتن جا لۆیە باشترە بزانیتن کە ئەوە هەڵگری تالاسیمیایە کە بە دکتۆرەی خۆی گۆت عیلاجەکانی جیاوازە لەگە ئینسانەکی ئاسایی هەر لۆیە ئەمە ڕێنماییەکانیان پێ دەدەین ئەتا ئاسانکاری بی لۆ چارەسەری خۆی و تەئسیر نەخاتە سەر منداڵی داهاتووش. بەڵێ وەڵامدانەوەی ئەو ئەو هاوسەرانەی کە هاتوونە و ڕووبەڕووی ئەو ئەو کێشەیە ئەبنەوە ئایا هاوسەرگیریەکە هەڵەوەشێننەوە وەڵامدانەوەیەکیان چۆنە لە بەرامبەر ئەو بابەتە؟ ئەلەکسەر بە تەبیعی وەری دەگرن بەڵام بە پێی تێگەشتنی خەلکەکەش دەگۆرێتن هەیانە لەسەر شتی لەوەی بەسیت تریش هاوسەرگیرەکە هەڵوەشاندێتەوە. بەڵێ کەواتە با بڵێین تالاسیمیا یەکەم بابەت نییە کە با بڵێین هاوسەرگیری لەسەری هەڵبوەشێتەوە بابەتەکانی کە بە ڤایرۆسی و ئەوانەش بەڕاستی لە یەکێک بۆ کەسێکی تر ئەگوازرێتەوە ڕێنمایەکان لەو بابەتە چیمان پێ ئەڵێن؟ بەڵێ لەسەر ڤایرۆسەکانی کەبەد واتە جگەر هاوسەرگیری هەڵناوەشێتەوە بەڵام لەو دوو لایەنەی کە هاوسەرگیری دەکەن کە یەکێکیان هەڵگری یەک لە ڤایرۆسەکانی جگەر بێ پێویستە ئەمە ڤاکسین بۆ لایەنەکەی تر بکەین وەبی ئەویش توش نەبێت ئەو کەسەی کە هەڵگری ڤایرۆسەکەشە پێویستە پشکنینی زیاتری بۆ ئەنجام دەین بزانین ئەو ڤایرۆسە چالاکە یان ناچالاکە ئەگەر ناچالاک بێ ئەوە لەگەڵ خۆی دەژیت و مەناعەی ئەو مرۆڤە ئەوەندە بەهێز بووە کە بتوانیتن شەڕی ئەو ڤایرۆسەی بکا بەڵام کەسێکی ئاسایی ئەو ڤایرۆسە بچتە لەشی دەکرێ نەخۆش بکا و نێزیکی بکاتەوە لە مردن بۆیە ئەمە چی دەکەین دێین لایەنەکەی تر ڤاکسین دەکەین بەدژی ئەو ڤایرۆسە لەوەی ئەوەی کە هەڵگرە ئەوەکەی تر توش نەکا. بەڵێ. کەواتە ڕێڕەوی بابەتەکە، ڕێڕەوی ڤاکسینەکردنەکە هەموو لەژێر چاودێریی بەڕێزتان ئەبێ. ڤاکسینەکە ئەمە فۆرمەکیان دەدەینێ. بەڵێ. هەتا ئەو کاتەی ڤاکسینی وەرنەگری وەڵامی هاوسەرگیریەکەیان نادەینێ یان ناتوانێ هاوسەرگیریەکە ئەنجام بدات لە دادگا چونکو ئەو نوسراوە لە لای خۆمان دەمینێتەوە تا ئەو کاتەی فۆڕمی پڕکراوەی ڤاکسینی دێنێتە لای مان. هیوادارم لای با بڵێین بیسەران و بینەرانیش ڕوون بکرێتەوە کەواتە ئەو با بڵێین ئەو ئەو بەڵگەنامەیە کە دێتە لای ئێوە. بە تایبەتی ئێوە کە کاتێ پشکنین ئەکەن بۆ ئەو هاوڵاتیانەی کە هاتینە بە مەبەستی با بڵێین زەواج سەردانی ئێوەیان کردیە ئەگەر هاتوو کێشە و گیری و گرفتێک هەبوو لەو بابەتە بە تایبەتی لە بابەتی تەندروستیان ئێوە بەڵگەنامەکە لای خۆتان هێڵنەوە واتە پەسەند ناکەن بۆ لای دادگا بۆ ئەوەی کە لە تەندروستی ئەو کەسانە دڵنیا بنەوە. بەڵێ ئەو کەسانەی هاوسەرگیری دەکەن وەکو سەرەتای ئیشەکە سەردانی دادگای بەڕێز دەکەن لە دادگای بەڕێز بۆ پشکنینی هاوسەرگیری ئاراستەی لای ئێمە دەکرێن ئەو کەسانەی کە نەخۆشیی لەو جۆرەیان لێ دەردەچی بۆ نموونە ئیلتیهابی جگەری جۆ ڤایرۆسی جۆری بی بی یان سی یان هەر جۆرێش تر ئێمە پاش ئەوەی کە بۆمان دەرکەوت ئەوە هەڵگری ڤایرۆسەکەیە دەینێرینە بەشی ڤاکسین یانی کوتان دژی ئەو ڤایرۆسەیە تەبعەن لایەنەکەی تر ئەو کەسەی کە هەڵگرە نا لایەنەکەی تر ڤاکسین دەکەین لۆوەی بیکەینە دیوارێک نەتوانێ ئەوەکەی تر توش بکات. ئەمە ئەو بەڵگەنامانە نانێرینەوە بۆ دادگای بەڕێز هەتا ئەو کاتەی لایەنی دووەم ڤاکسینەکانی بە تەواوی وەرنەگربیت و بە نووسراو لۆمان نەهێنێت. بەڵێ ئەمە زۆر بەڕاستی بابەتێکی زۆر زۆر گرنگە کە بەڕاستی پێویستە لەو بنکەیە گرنگیی تایبەتی پێ بدرێت. لێرەیە دەمانەوێت بزانین ئەو با بڵێین نەخۆشی کەبد ڤایرۆسی بۆ منداڵنانەوە هیچ گیر و گرفتێک دروست دەکات بۆ هاوسەران؟ بەڵێ گەر پێشتر تەشخیسی ڤایرۆسەکە نەکرێتن تەبعەن یەک لەو دوو هاوسەرانە هەڵگری ڤایرۆسەکەیە دەکرێتن ئەو منداڵەی کە دەیبیتن ئەویشیان هەمان هەڵگری ڤایرۆس بیت و لە زۆربەی کات دەبیتە هۆی مردنی یان نەخۆشیەکانی جگەر و زەردووی بەهێز و هەتا تەئسیر کردنە سەر شەلەلی عام و و بیر و هۆشیشیان. بەڵێ دەست خۆش. ئەگەر لە ڕابردوو ئێمە منداڵی با بڵێین شێواممان هەبوو یان خاوەن تالەسیمیامان هەبوو، بەڵام ئێستا بنکەی ژیانی نوێ و هاوسەرگیری ئەتوانیت دەستپێشخەر بی بۆ ئەوەی کە تەندروستی ئێوە با بڵێین لە ڕێگەی پشکنینەکانی تەندروستی ئێوە مسۆگەر بکات و با بڵێین لۆ نمونە ئەو بابەتە و کێشە و گیروگرفتەکان کە لە بەردەم هاوسەرەکاندان لەو بنکەیە پێشکەش بە ئێوەی خۆشەویست و ئازیز دەکرێت و لێرەیا ئێوە دەتوانن سەرەتایەکی ژیانی تەندروست و نوێ بۆ خۆتان دابین بکەن. حەزەکەم بزانم با بڵێن لێرەیا لەوەی کە ئێمە هەموومان نەزانین چەندین با بڵێن ساڵە نزیک دوو ساڵەکە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سۆرانیش دامەزراوە، من دەمهەوێ لە ڕێگەی با بڵێین بەراوردێک بکەین بۆ پێش ئەوەی دامەزراندنی ئەو بەڕێوەبەرایەتیە بزانین ئایا کێشە و گیر و گرفتەکان تا چەند چارەسەر کران یاخود با بڵێین ئەو بابەتای بە تایبەتی لە ڕووی پێداویستی پزیشکی و یاخود با بڵێین ئەو ئەو کەم و گیر و گرفتانە کە ئێوە هەیتان چیە بە تایبەتی لە بنکەی ژیانی نوێ و هاوسەرگیری؟ بە فرسەتی دەزانم لێرە سوپاسی بەڕێوبەری گشتی تەندروستی سۆران بکەم. دوای کردنەوەی بەڕێوبەراتی گشتی تەندروستی سۆران چەند ئامێرێک پێویست بوو بۆ بنکەی هاوسەرگیری دابین کرا، بۆ نموونە ئامێری پشکنینی ثالاسیمیا هەر لە ناو بنکەی هاوسەرگیری دابین کرایە، هەروەها ئامێری پشکنینی ڤایرۆسەکان ئامێرێکی پێشکەوتووترمان لۆ دابین کرا، پێشتر هەمان بوو، ئێستا ئامێرێکی پێشکەوتووترمان لۆ دابین کرا و هەروەها پشتیوانیەکی باشی مەوادیشمان بۆ دەکرێت، هەتا ئێستا الحمدللە لە هیچ مەوادەکمان کەم نیە، خزمەتەشی جوان پێشکەش بە هاوڵاتانی دەڤەرەکە دەکەین. بەڵێ دەستتان خۆش بیت، بەڵام لە ئێستادا چیت پێ باشە بە تایبەتی لۆ بنکەی ژیانی نوێ بکرێتن؟ بەخۆی لەبەرئەوەی هاوسەرگیری سەرەتای دامەزراندنی ژیانێکی نوێ و دروستکردنی نەوەی نوێیە، باشتر وایە زۆر ئیهتیمامی پێ بدرێت، زۆر پشتگیری و ئەوانە بکرێتن، بۆ نموونە لە ڕوانگەی دابینکردنی مەواد و کادیری لێزان و هەروەها شوێنی گونجاو بۆ پشکنینەکان. الحمدللە بە شێوەیەکی گشتی لە ئاستی پێویستدایە. دەکرێت بەرەو پێشتر ببرێتن، بەڵام لە ئاستی پێویستدا. بەس دەبێ ببوری زانیارێکی تریش هەیە حەز دەکەم باسی بکەم. بۆ نمونە مەرج نییە ئەو کەسانەی کە هەموو پشکنینەکانیان تەندروستە منداڵی تەندروستیان ببێت. چونکە ناکرێت تۆ پشکنینی تەواوی سیفاتە بۆماوییەکان بۆ هەر یەک لە هاوسەرەکان ئەنجام بدرێت. بە پێی ڕێنماییەکان ئەو پشکنینانەی کە لەسەر ئێمە. واجبە ئەوانەیان بۆ ئەنجام دەدەین. لۆی ئەمە بەس دەتوانین ئەو نەخۆشانە دەستنیشان بکەین کە بەدوای دەگەڕێن. یانی زۆر کەس وا دەزانێت کە پشکنینی ئەنجامدا ئیدی هەموو نەخۆشیەکان کۆنترۆڵ کە هەموو نەخۆشتانە ویراثیەکان یان بڵێین بۆماوەیەکان، چونکە نەخۆشتری بۆماوەیش هەیە دەکرێتن یەک لە دوان هەڵگری ڕەنگکوێری بیت. یان هەڵگری بۆهێلێکی ئەوانە بیتن کە بەژنیان زۆر کورت دەردەچیتن قەزەمی پێ دەڵێن، ئەمە ناتوانین ئەوانە تەشخیس بکەین چونکە ئەوانە پێویستی بە پشکنینی جینات هەیە و لە هیچ شوێنەشش نەکرایتە ئیلزامی یانی واجب نییە لۆیان ئەنجام بدرێت، تەنانەت ئەمە ئەو پشکنینانەی بۆیان ئەنجام دەدەین دەتوانین لەو ڕوانگەوە نەخۆشیەکانیان دیاری بکەین. پشکنینەکان کە لە ژیانی نوێ و هاوسەرگیری ئەنجام ئەدرێن زیاتر پشکنینی ڤایرۆسینە. پشکنینی ڤایرۆسیە و پشکنینی گشتیە و ثالاسیمیاشە بەڵێ هەمووی لەگەڵیا. بەڵێ زۆر زۆر سپاس. ئەو کێشە و گیروگرفتانەی کە ئێوە با بڵێن لەو بنکەیە ڕووبەڕووتان ئەبێتەوە چین؟ بەڵێ یەک لە زۆرترین و باوترین گیروگرفتەکان ئەوەیە زۆربەی کەسەکان بەپەلەن بۆ ئەنجامدانی هاوسەرگیریە. هاوسەرگیری ئەنجامدانیش پشکنینە وەک ئەوە نییە بەس ئیمزایەکی بۆ بکەی و بەڕێ بکەی. جا زۆربەیان فشار دەخەنە سەر کاتەکە نازانن لە بەرژەوەندی وانە ئەگەر تاخیر بیتن چونکە کاتەش زیاتر وەردەگری زۆر جار دەکرێتن ڤایرۆسەک دەربچێتن بە هۆکاری ئامێرەکەی یانی بە ئینگلیزی contamination پێڵێن یانی پیسبوونی یەک لە sample ەکان لەگەڵ کۆنتڕۆڵەکەی دەکرێ positive دەرچی ئەگەر کاتی تەواومان هەبی دووبارەی لۆ دەکەینەوە ئۆتۆماتیکی یانی کاتی بەردەستمان هەبی لەوەی بتوانین بۆ بەرچاوڕوونی با بڵێین بیسەرانیش دەمەوێت پرۆسەکە بە گشتی دیاری بکرێتن چەند کاتژمێر پێویستە بۆ ئەوەی کە پشکنینەکانی ئێوە تەواو بکرێت؟ بەڵێ. لەبەرئەوەی هاوسەرگیری ئەوە نییە هەر کەسەک هات پشکنینی بۆ ئەنجام دەین، چونکە هەر کەسەک بێتن سەعات و نیوەک پشکنینی پێویست دەبێت، ئەگەر ڕۆژەک 10 کەس سەردانت بکا هەر یەک سەعات و نیوەکی بدەیت دەکا 15 سەعات. باشتر وایە ڕۆژی یەکەم خوێنەکان وەربگیرێ و پشکنینە خێراکان بکرێ ئەوانەی کە پێویستە بە خێرایی پشکنینەکان ئەنجام بدرێ لەوەی خوینەکەی تێک نەچی. و ئەو پشکنینانەی کاتی زۆری دەوێت باشتر وایە لۆ ڕۆژی پاشتر بکرێتە وەجبات لۆ هەم بەرژەوەندی بەکارهێنانی kit یش کەمترە چونکە دەکرێتە وەجبات kit ی کەمتر سەرف دەکا یانی مەوادی کەمتر سەرف دەکا و ژمارەشی زۆری هاوڵاتیش پێکەوە بەڕێ دەکا باشتر وایە بە وەجبات بیتن بەڵام وەکو کەلتور زۆربەی کات پەلە دەکرێت. بەڵێ چەند ڕۆژ پێویستە بۆ ئەوەی کە وڵامی با بڵێین پشکنینەکان وەربگرنەوە هاوسەران؟ بەخۆی نمونەیی ترین کات ئەوەیە دوو ڕۆژی پێ بچیتن دەکرێتن بە ڕۆژەش تەواو بکرێت بەڵام کاتی دووبارە کردنەوەی مەسەلەن دەرکەتنی ڤایرۆسەکان نابیتن کاتی بەردەست نابیتن وەر وەک باسم کرد باشتر وایە کاتێک پێویست بدرێتە کارمەندەکان ئەگەر ڤایرۆسێک دەرچوو هەر خۆیان بەو خینەی بەردەستیان جارێکی تر دووبارەی بکەنەوە تەئکیدی لێ بکەنەوە ئەوە باشترە. بەڵێ پێم وایە باسی بنکەی ژیانی نوێ و بابەتەکان و هەنگاوەکان کرا کە چۆن با بڵێین هاوڵاتیان پێش ئەوەی هاوسەرگیری بکەن بە چ مەرجێکدا دەتوانن تێپەڕ ببن بۆ ئەوەی کە پشکنینەکانیان با بڵێین وەربگرنەوە. لێرەیا یەکەی شانکراوەکان هەیە. دەمەوێت بابەتی یەکەی شانکراوەکانیش باس بکرێت کە لە بنکەکەی با بڵێین ژیانی نوێ و هاوسەرگیری ئەنجام ئەدرێت. ئەو بابەتە یانی ئەو یەکەیە ئیشەکانی چۆنە و چی دەکات؟ بەڵێ. یەکەی شانکراوەکان بۆ ئەوە دروست بووە کە خزمەتی ئەو کەسانە بکات کە لە دەرەوەی وڵاتن واتە بیانییەکان بۆ ئەوەی لە تەندروستی و ئەو نەخۆشیانە بگەین کەوا پێیانە لۆ ئەوەی ئەمنی تەندروستی ناوچەکەمان بپارێزین. چونکو دەکرێتن ئەو کەسەی کە لە دەرەوە دێتن هەڵگری یەک لە ڤایرۆسەکان بێت و بێتن ببیتە هۆکاری بڵاوبوونەوەی نەخۆشیەک لە ناوچەکەمان، باشترین شوێن بۆ کۆنترۆڵ کردنی ئەو مەوزوعە یەکەی شانکراوەکانە، ئەو کەسانەی کە لە دەرەوە دێن کۆنترۆڵ دەکرێن لە ڕوانگەی نەخۆشیە گوازراوەکان بۆ ئەوەی بتوانین ئەو نەخۆشیانەی کە لە دەرەوەی وڵاتی ئێمە هەیە نێتنەوە بەڵێ ناوچەکەمان. چۆن سەردانی ئێوە ئەکەن لە ڕێگەی با بڵێین بەڕێوبەرایەتی ئاسایشەوە پێش یەعنی ڕەوانەی لای ئێوە ئەکرێن یان خود با بڵێین چ هەنگاوێک پێویستە بۆ ئەوەی کە سەردانی ئێوە بکەن و ئێوەش پشکنینەکانیان بۆ بکەن؟ ئەوان هەر وەکو ڕۆتینی ئیشی خۆیان سەردانی ئاسایش دەکەن لەوێش دەنێرێتە بەشی ئیقامات هەیە لە پۆلیسی سۆران هەر بەشی ئیقامە وەکو بەڕێوبەراتیەکی سەربەخۆیە کە سەردانی بەڕێوبەراتی. شانکراوەکانیان کرد، ئەوانیش ڕەوانەی لای ئێمە دەکەن بۆ تێگەیشتن لە تەندروستی و هەبوون یان نەبوونی نەخۆشیە گوازراوەکان. کاتێک کە نەخۆشیەکی گوازراوەی ترسناک لەوانە دەربکەوێ، ئەمە بە نووسراوەکی تایبەت ئاگاداری بەڕێوەبەرایەتی وافیدون یان شاندکراوەکانی دەکەین، ئەوان ئیجرائاتی پێویستی لێ دەکەن بۆ دیپۆرت کردنی. بەڵێ دەست خۆش بی زۆر زۆر سپاس. لە کۆتاییا دەمەوێ بزانم ڕێنمایی بەڕێزت بۆ هاوڵاتان چییە بە تایبەتی لە کاتی سەردان کردنی ئێوە و وەرگرتنی وەڵامەکان؟ یەکەم شت باشتر وایە گوێ لە ڕێنماییەکان بگرن لەوەی کاتی پێویست دابین بکرێ و پێشم خۆشە لە لەو فرسەتەی باسی هەڵەیەکی باو بکەم لەوەی زۆربەی خەڵک شارەزایی پێ هەبیتن زۆربەی کات خەڵکەکە وا دەزانی خین تێک دەکاتەوە یان تێک ناکاتەوە پرسیاریان ئەوەیە خین تێکردنەوە تێک نەکردنەوە نییە هەموو خینەک تێک دەکاتەوە بەس لە هەندێک حالەت باشترە بزانی کە خینی خێزانەکەی چ زۆرە یانی لایەنە مێیەکە چونکۆ گەر بێت و کوڕە خینی پۆزەتیڤ بی واتە موجەب بی کچە خینەکەی سالب بی واتە نەگەتیڤ بی هەندێک ڕێنمایی پێشکەش بکرێتن پێی بگۆترێ کاتێک کە منداڵی دەبی منداڵەکەی پشکنین بۆ بکا بۆ ئەوەی بزانێ ئەگەر گروپی خوێنەکەی وەک دایکی بی موشکیلەی نابی هیچ کێشەیەکی نابی بەڵام ئەگەر وەکو دایکی نەبوو پێویستی بە ڤاکسینێکی تایبەت هەیە پێی دەگوترێ anti anti D باشترە لە ماوەکی کورت نەگاتە 72 سەعات ئەو ڤاکسینە بۆ دایک وەربگیرێ ئەگەرنا کێشە بۆ منداڵی دووەم دروست دەکا. بەڵێ کەواتە ئەوە بابەتێکی زۆر زۆر گرنگە ڕەنگە بەشێک لە هاوڵاتیان با بڵێن ئەو زانیاریان نەبێت کەەوە ئەو بابەتێکی زۆر زۆر گرنگە کە بەڕێز با بڵێن کاک وریا باسی لێوە کرد. زۆر زۆر خۆشحاڵ بووین بە ئامادەبوونی بەڕێزتان. ئەم دەمەوێت لە کۆتایی ئەگەر ڕێنمایەکی دیکە یان خود با بڵێن پرسیارە کە من باسم لێوە نەکردبیتن ئەگەر بەڕێزت با بڵێن ڕێنمایەکت بۆ هاوڵاتیان هەیە پێشکەشیان بکەی. ئەمە زۆر سوپاسی جەنابتان دەکەم زۆر خۆشحاڵیش بووم. ئەوەی کە پێویست بوو گۆتمان. بەڵێ زۆر زۆر سپاس زۆر زۆر بەخێراتنت دەکەم دکتۆر هەر بژیت ان شاء اللە بتوانین لە بەرنامەکانی داهاتووش تایبەت بە بابەتەکان ڕەنگە ئەمن زۆر بابەتم کورت کردبێتەوە ان شاء اللە بتوانین سوود لە هاتنی بەڕێزتان وەربگرین و بتوانین زیاتر با بڵێین با بڵێین زانیاری پێشکەش بە هاوڵاتی خۆشەویستەکان بکەین لێرەیە ئەوەی کە باسمان لێوە کرد کار و چالاکیەکانی بەشێک لە کار و چالاکیەکانی بنکەی با بڵێین تەندروستی ژیانی نوێ و هاوسەرگیری و هەروەها یەکەی شاندکراوەکان بوو کە پێشکەش بە ئێوەی خۆشەویست و ئازیز کرا هیوادارین ئەو زانیاریانە کە لەو بەرنامەیەوە باسی لێوە کرا ان شاء اللە هەنگاوێک بی بەرەو تەندروستی زیاتری هاوسەران و هەروەها زانیاری زیاتر بۆ هاوسەران و ئەوانەی کە دەیانهەوێ هاوسەرگیری بکەن و پشکنینی پێش هاوسەرگیریان پێویستە. بابەتەکان کە لێرە باسی لێوە کرا پشکنینەکانی گشتی بۆ با بڵێین ئەو بەشانەی کە با بڵێین لە ژیانی نوێ کار ئەکەن بۆ ئەوەی کە خزمەت بە پرۆسەی هاوسەرگیری بکرێتن هەروەها بابەتەکانی با بڵێین یەکەی شانکراوەکان و پشکنینی تالاسیمیا و هەروەها چۆنیەتی با بڵێین ئەو ئەو هەنگاوانەی کە بۆ پرۆسەی پێش هاوسەرگیری پێویستە هاوسەران ئەنجامی بدەن، هەروەها کێشە و گیر و گرفتەکانیش لەو بەرنامەیەوە باسی لەوە کرا کە لە بەردەم هاوسەراندا با بڵێن زەق ئەکرێتەوە و ئەبێتە بەربەست بۆ ئەوەی کە هاوسەرگیری بکەن و هەروەها هاوسەرگیرییەکان هەڵئەوەشێتەوە. کەواتە ئێمە بتوانین بەر لەوەی کە هاوسەرگیری بکەین ئەگەر هاتوو کێشە و گیر و گرفتەک هەبوو ئێمە بتوانین ئەم بابەتە ئەگەر چارەسەری هەبوو کە هاوسەرگیریەکە ئەنجامەدرێ بەڵام ئەگەر با بڵێن کێشەکە لەوە بەرزتر بوو کە گیر و گرفت بۆ منداڵ بوون و منداڵ نانەوە دروست بکاتن هاوسەرگیریەکە هەڵبوەشێتەوە بۆ ئەوەی کە منداڵی با بڵێین توشبووی تالاسیمیا یان خود با بڵێین نەخۆشیەکانی دیکە زیاد. نەکرێت و کۆمەڵگاکەمان با بڵێین منداڵانەوەیەکی تەندروستی هەبێت. کاک وریا زۆر زۆر بەخێراتنت دەکەم بۆ ئەو بەرنامەیە زۆر زۆر سوودمان وەرگرت لە بابەتەکان کە پێشکەشی ئێمە و بیسەرە خۆشەویستەکانت کرد زۆر زۆر سوپاسی هاتنت دەکەم و هیوادارم. دەزگای زاری کرمانجیش دەکەم دەستان خۆش بێت. هەر بژیت زۆر زۆر سپاس. ئازیزان و خۆشەویستان دەگەینە کۆتایی ئەم بەرنامەش هیوادارین بتوانین لە بەرنامەکانی داهاتووش زانیاری زیاترتان پێشکەش بکەین و بەخوای گەورەتان ئەسپێرین و تا کاتێکی تر و بە یەکتر گەیشتنەوەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرین.